ماوەی 5 ساڵە پرۆسەی سیاسی لە هەرێمی کوردستان لە قەیرانێکەوە دەچێت بۆ قەیرانێکی دیکە. پەیوەندی ئاڵۆزی نێوان یەکێتی و پارتی لەسەر پرسی پارێزگاری کەرکووک و ئەنجامدانی دانیشتنی ڕۆژی دووشەمەی ڕابردوی پەڕلەمانی کوردستان بەبێ یەکێتی هێندەی دیکە خۆی کرد بە برینی ناکۆچی نێوان ئەو دوولایانە. بە جۆرێک جارێکی تر مەترسی دروستبوونی دوو ئیدارەی دەکرێت. لە پێنجی دوو شت نووسراوە ئیتفاق لەسەر خاڵی کەرکووک ئیتفاقان نەکرد. محمود عوسمان چاودێری سیاسیش دەڵێت دەبێت پارتی یەکێتی بە زووترین کات ڕێک بکەون ئەگەر نا ئەو گرژی و ئاڵۆزی نێوانیان کاریگەری خراپی دەبێت لەسەر کوردستان و هاوڵاتیانیش زەرەتمەندی یەکەم دەبن. باش نییە گەن نەگەر ئەندام باش نییە چووکە لە واقعی کۆمەلگاکەی ئێمە لە بەغا لە دەرەوە ینی کاردانەوەکانی باش نابێ و تاسیرەکە لە بازار تاسیرەکە لە خەڵە. تاسیرەکە لەوەی کە خەڵخەکە لەو منطقەیە نوعێوێ لە منطقی نوعێ سەوز و زرد و ئەمانە من قەنەعەتم وایەکە دەبێ هەوڵمان ڕێ بکەون ئەگەر ڕێنەکەون زرە لە کێشەکەماندا لە ناو کوردستان و لە بەغااو لە دەروی کوردستانش. ململانەی و ناکۆکیەکانی یەکەتی و پارتی لەسەر پۆستەکان هاوڵاتیانی ناومێد و بێهیوا کردووە. پەرلەمانتارێکی فراکسۆنی کۆمەڵ ئیسلامیش لە پەرلەمانی کوردستان دەڵێت ئەنجامی ناکۆچیەکانی ئەو دوو هێزە بۆ بەرژەوەندی شەخصی و حیزبەکانیان دەگەڕێتەوە ناک بەرژەوەندی هاوڵاتیان. دەگوترا کە کۆمەڵی ئیسلامی پاشکۆی حیزبێک بێ دەگوترا بەڵام ئیسپاد و کە کۆمەڵ ئیسلامی نە پاشکۆیە نەتەواوکەری هیزلایەنێکی ئێمە سوپاس بخواست خاوەنی سیاسەتی خۆمان و پێگەی خۆشمانین بەڵام بەداخەوە ئەو حیزبانە هەردوو حیزبی دەسەڵاتدار دوێنەکە کە هیچ حیسابێکیان بۆ پێکەوە ژیان و برایەتی نەکرد پێدەچێ بەڕاستی بەرژەوەندیە شخصیەکان و حیزبەکان پێش بەرژەوەندە گشتەکان خراپێ کە ڕەچاونەکردنی حاڵ و گوزران و باری دارایی خەڵکیە چانەکردنی ئەم هەموو یاسا پەکەوتوێ دەست پێێنەکردنەوەی پەرلەمانە بۆی کەوا بە شێوازێکی ئەرێنی و بە شێوازێکی کە وابێ ئومێد بەخش بێ بۆ خەڵکی کوردستان و بۆ هەموو هاوڵاتیان. پەیوەندیەکانی پارتی لە ئێستادا لەگەڵ یەکێتی لەو پەڕی ئاڵۆزیدایە. هەرچەندە لە چەند ڕۆژی ڕابردوودا خەریک بوو ڕێککەوتنێکی سیاسی لە نێوانیاندا واژۆ بکرێت بەڵام بەهۆی ئەوەی پارتی نەچوە ژێرباری داخوازیەکانی یەکێتی کە لەسەر پۆستی پارێزگاری کەرکووک و وەزیری دادی عێراق هەیبوو کێشەکانیان ئەوەندە قوول بۆتەوە خەریکە بلێسەی ئاگرەکە تەشەنە بسێنێت بۆ دوو ئیدارەی. وەلی سەلیم کەناڵی ئاسمانی پێیام هەولێر.